ئینش باش دیار ئێستا ئەمە لەبەردەم قوتابخانەی کەریم زەندین کە قۆناغێکی ناوەندیە لە پۆلەکانی حوتەوە بۆ نۆ دەست پێەکە دیارە کەریم زەند مێژووناس و گەڕیدەی کووردە ئەم ڕۆژ لە کاتژمێردەیە مەراسیمی کردنەوەی قوتابخانەیەکەی دەست پێەکە جیالەوە ئەمەوێت چەند زانارێکی دیکە باس کە مێرش ئەوەیە کە پارەی هەندانی مامۆسایان وەکو ئەزانین دواکەوتەوەکەەوە بڕار بوو لە مانجی کانونی یەکەمەوە مامۆسایان سرف بکرێ خرج بکرێ بەڵام تاوەکو ئێستاوان خرج نەکراوە هەر دوێنێ بەرەوبەری پەروەردەی ڕۆژ ئاوا بە ئێمە ڕاگەیاند کە ئەوان سەرجەم کارەکانیان تەواو کردووە و لە چەند ڕۆژی داهاتووی پارەکان ئەکرێ بەچێگووە لە بەرامبەر وتەبێژی وەزارەتی پەروەردە ئەڵێ تاوەکو ئێستا لیستی تەواوی پەروەردەی پارێزگاکانمان پێنەگەیشتووە هۆکاری ئەوەیە کە پارەکە دواکەوت و ئەگەرنا پارەکە لە وەزارەتی دارایی و ئامادەیە هەروەها هەر ئەمڕۆ لە شاری سلێمانی لە سنتەری ڕاهێنانی توشبوانی ئیفلیجی چالاکیەک ئەکرێ کە ئەنجامدانی هەڵمەتیشی خۆبەخشیە بە ناوی بەخشینی 1000 دینار دیارە ئەو هەڵمەتە بوو ئەوەیە کە سەرجەمەوانەی کە تووشی نەخۆشی ئیفلیجی مێشک بوون بۆ ئەوی کە هاوکاریان بکرێت و هیچ نەبێت چارەسەری سروشتیان پێ بدرێ بۆ ئەوی کە چەند ڕاهێنانێکیان پێ بکرێت و توانە جەستەیەکانیان بە تەواوەتی لە ناو نەچێت و نەپوکێتەوە جیالەوە هەر ئەمڕۆ لە ڕێگەی فڕۆکەخانی سلێمانیەوە سەرجەم کەلوپەلوی شەهیدان و ئەنفالکراوان دەگاتەوە شاری سلێمانی جیاواز لە هەموومانێژ ئەمەوێ ئاماژەیە بە کەشەوە بکەم ئەگەرچی ئێستا ئاسمانی سلێمانی خۆر و هەتاوە بەڵام بەپێی پێشبینیەکان وا پێشبینی ئەکرێت لە دوای ئێوارەوە واتە لە درەنگانی شەوە بارانبارین و لە بەرەبەیانی ڕۆژی هەینە بەفربارین دەست پێ بکات و بە ماوەی چەند کاتژمێرێک بەفربارینەکە لە ناو شار و ناو شاخاویەکان بەردەوام بێت بەڵێ هێرش ئەمە زانیارییەکانی ئەمڕۆی شاری سلێمانی